ئازیزانمان لە تەوەر یەکەمدا لەگەڵتان دەبین و و باس لە بابەتێکی تەندروستی دەکەین. بێگومان تاتۆکردن یەکە لە بابەتە مەترسیدارەکان چونکە کاریگەرێکی زۆر خراپ لەسەر تەندروستی جێدەهێڵێت و لە جیهانیشدا ئەمە بابەتێکی بڵاوە بەڵام سپاس بۆخوا لە هەرێمی کوردستان و ئەو ناوچانەی کە ئاینی ئیسلام تێدا بڵاوە بابەتەکە کەمتر هەیە و لە کۆنیشدا لەناو کووردا لەوانەیە خاڵکوتین بوونی هەو بێکێک کە لە جۆرەکانی تاتۆکردن و مێژووی تاتۆش بۆ هەزاران ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە و مێژووکی زۆر کۆنی هەیە کە یەکەم جار شوێنەواری تاتۆ لە عین غەزە لە ئوردون دۆزراوەتەوە کە ئەمەش وا دەکات کە بڵین کە شوێنەوارێک و مێژوویەکی زۆر زۆر کۆنی هەیە و ئەمڕۆ باس لە زیانەکانی تاتۆ دەکەین لەسەر پێست و لەسەر تەندروستی کەسێک کە تاتۆی هەیە و بێگومانیش کە کەسێک تاتۆ دەکات هەیە تاتۆ هەیە کاتیە هەیە بۆ ماوەیەکی درێژە و ئەمەش کاریگەری زۆر خراپ جێ دەهێڵێت و دواتریش بۆ لابردنی بێگومان هەم کولفەیەکی زۆری تێدەچێت هەم کاتێکی زۆریشی دەوێت و ئازارێکی زۆریش بە کەسەکە دەگەیەندرێت کاتێک کە ئەو تاتۆیە لادەبرێت. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە و بۆ ئەوەی زانیاری زیاتر وردتر لەسەر ئەم بابەتە بخەینە ڕوو، دکتۆری پێست و پزیشکی پسپۆڕی پێست و جوانکاری دکتۆر بورهان قەرەداخی لە ستۆدیۆ لەگەڵمان دەبێت و زانیاری وردترمان دەداتێ. زۆر بەخێربێی کاک دکتۆر. زۆر سپاس. بەخێربێی کاک دکتۆر. زۆر سپاس. سەرچاو بەخێر بێی. کاک دکتۆر با لەوە دەست پێ بکەین سەرەتا بزانین ئایا تاتۆکردن چییە و چەند جۆری هەیە تاتۆکردن؟ تاتوو با بڵێین لە وڵاتی ئێمە بە شێوەیەکی زۆر بەربڵاو نییە وەکو خۆت لە بیداتەوە باسی کرد خۆشببختانەوە شتێکی باشە چونکە تاتوو جۆری زۆرە هەیە permanent ە بەڵم دائیمیە هەشە کاتیە ئەوی کاتێکە کێشەیەکی تۆمان بۆ دروست ناکە بەڵام ئەوی کە کێشەی سەرەکی دروستەکە بریتە لەو تاتوانەی کە دائیمیە کە بۆ کە بە شێوەی دەرزی یاخود بە شێوەیەکی کە ناو لەشی سەر پێستی کەسەکانەوە بۆ ماوەیەکی زۆرە مێنێتەوە کێشەی سەرەکی ئێمە لەو بابەتە کە دائیمەکەیە نەک لەوەی کە کاتیە وەکو لەزگە و هەندێشت بەکارێنن بەڵام کێشە سەرەکیەکە لەوانایە کە بۆ ماوەیەکی زۆرێ ئەمێنێتەوە لەسەر لەناو جیسمە. ئەوەی بینیومانە بەهۆی ئامێرێکەوە کە وەکو بڵێی دەرزیکی تیژی پێوە باریکی پێ چێتە ناو قوڵایی پێستەوە خوێنی لێهێنێ دوای مادەیەکی تری تێکرێ ئەگەر جاران باس لەوە کراوە کاربۆن یا خۆڵە مێژ یا چی ئێستا کۆمەڵک مادەی کیمیایی تێکرێ و ڕەنگی جیاوازن ئەکرێ ئەم مادانە ینی بۆمان باسکی لە چی پێکهاتوون و کاتێک ئەم مادانە ئەخرێنە ناو پێستەوە و لەگەڵ خوێنە تێکەڵاو بن خۆت جەناب دەزانی یەکێک لە ئەندامانی وەکو بڵێ بەرگری جەستە پێستە گەر پێست ڕاست شتێکی لێبێت ینی بەشێک لە بەرگری جەستە نامێنێ ئەو مادانە چین کاکتۆر؟ مادەکان زۆرن کە بەکارێنرێ ئەوەی کە لە هەمویان سەلامەتترە کە ئێمە هەمویان هەر بە خراپە زانینەوەی کە لە هەمویان سەلامەترە کاربۆنە وەکو خۆت باسی کرد کە بەکارێ بۆ تاتوی ڕەش بەڵام هەندێ مادەی کە بەکارێنرێ لە ڕێگەی ئەو دەرزیانە وەکو مادەی جیوە وەکو مادەی ڕەساس وەکو مادەی ئارسنیک کە ئەمانە هەمووی وەکو زەهروان ئەکرێتە ناو لەشەوە بەڕێی من شتێکی زۆر خراپن بەڵام ئیتر هەندێک لە گەنجەکانمان حەزیان لێتی و ئەیکەن خۆشببختانە ئەوەی تایە کە زۆربیان پاش ماوەیەک پەشیمان نەبنەوە یان بۆ لای ئێمە لەیزەریان بۆکی بۆیان لابەرین جا ئەو پرسیارەکە بەڕاستی من ئەمشەو توێژینەوەیەکم خوێنەوە کاک تۆر یانی باس لەوە کە بەشێکی زۆر یانی تقریبا باس لە سەتا سی بۆ 33 ئەوانەی تاتۆکەن دوای تێپەڕینی چەند مانگێک یا چەند ساڵێک پەشێمانە بنەوە لە تاتۆکان و سەردانەکەن ئەنجا چۆن ئەم تاتۆی لابرن هۆکاری ئەم پەشێمان بوونەوەی چییە؟ من کەسم بینیوە ڕۆژی دوای هاتۆ بۆ لای من ئەو ڕۆژێک کە تاتوی کردو ڕۆژی دوای هاتۆ دکتۆرە مێ لای بەرم چی بکەم باشە بەڵێ زۆربیان پەشیمانن بەڵام هەندێکشانی تر بڵێن لەبەرەوەی تێچووی لابردنی تاتۆکە زۆرترە لە تێچووی کردنی لە تاتۆکە هەندێک جار بۆیان ناکرێ یاخود پارێکی زۆرەکەوێت لەسەریان لەبەرە مەجبورن نیکەن هۆکارەکەی ئەوەیە بیدایەت بڵێن لەوانەیە ڕەفیقێکی بینی بێ وای کرد بێ یاخود شکڵی تاتۆکەی بەلاوە جوان بوو بێ بەو شێوەیە چن ئەیکەن بەڵام دوایی کە هەندێشتی بابەتی کێتە پێشەوە بۆ نمونە ئێمە باسی هەندێ نەخۆشیەکەن هەندێ نەخۆشی لەکەوێتەوە دوایەوە ئەو کەسە کە جیسمی با بڵێن کە لەشی تێکەچێ پاشماوەی تەمەنەوە پێستەکە ئەو تونی نامێنێت بەڵام تۆزە چرچی تێکەوێت لەبەرەوە تاتۆکەش ناشری نەبێ ئەمە جگە لەوەی کە چەند زیانی هەیە بۆ سەر بۆ سەر تەندروستی ئەو شخصە خۆی زۆر باشە دکتۆر ئا لە ڕووی زانستی پزیشکیەوە تاتۆکردن ڕێگەی پێدراوە؟ ئێمە وەکو با بڵین تاتوو بە هەموو شێوەیە خراپە ئەگەر بە من بڵیت بەڵام بەڵێ بەڵام هەندێک لە گوتم هەندێک لە بە تایبەتی گەنجەکان حەزیان لێ ئەیکەن و زۆر بەشیان پەشیمانن تەنها حاڵەتێک کە بڵێم. سوودێکی هەیە ئەویش ئەوەیە هەندێک حاڵتی سووتان هەیە هەندێک حاڵەتی عملیات هەیە هەندێک شوێنەیە شوێنەکەی زۆر ناشرینە شوێنەکەی دیار نییە لەو حاڵتا توانێت تاتوێ بکرێتە سەر ئەو شوێنە بۆی ئەو شوێنی برینە دیار نەمێنێ من جگە لەوە هیچ شتێک نابینم کە سوودی هەبێت لە تاتوێ ئەویش وەکو بڵێ چاکی ناو خراپانە ئەویش لە باڵێن لە هیچ باشترە ئەڵی مادەم شوێنەکەی ئەوی ناشرینترە بڵێن گرەیەک دروست بووە یاخود شوێنی سووتاوێک لە شوێنێکا دەرەکەوێ ناشرین لەسەر ئەو شوێنە لەبەرەوەگە تاتوێکی بچووکە بۆ ئەو شوێنە بەس ئەو شوێنە داپۆشێ شتێکی خراپ نییە بەڵام بەعام شتێکی باش نییە. زۆر باشە دکتۆر با بێینە سەر ئەو زیانە تەندروستیانەی کە بۆ دوای ماوەیەکی زۆر لە تاتۆکردن لە کەسەکەدا دەرئەکەوێت چ زیانێک لە تەندروستی ئەم کەسە و پێستی ئەم کەسە دەدرێت؟ زیانەکانی زۆرن خۆی لە ڕاستیە ئەمە جگە لەوەی کە ئەو کەسێک کە تاتووەکە بێ پێش هەموو شتێ نیکات ئەگەر هەر کردی بچێ لە شوێنێ بکە کە شوێنەکە با بڵێن ڕێگە پێدراو بێ ڕێگە پێدراو چۆنە ئەبێ ئەو شوێنە بە تەواوەتی کەسەکان professional بن بڵێن کەسی کاڵم professional ئەبێ ئەو مادانەی کە بەکارهێنن تاکیید بین کە مادەکان پاکن چونکە جاری وهەیە لە کاتی ئامادەکردنی تاتۆکەیە پیسە بێ ئیتر بەرکەوتنی ئاوە یاخود بەرکەوتنی جیهازەکانە ئەبێ ئەو دەرزی شتێک کە بەکارهێنرێ مە پێڵێن disposable یان یەک جار بەکاربێت نەک چێ بۆ چەند کەسێکی بەکاربێنێ خراپترین شت بۆ کردنی تاتو ئەوەیە کە جگە لە ئازارێکی کە لە سەرەتاوە دروستە بێ بریتە لە دروستبوونی هەندێک نەخۆشی زۆر خراپ وەک یەکێ لە نەخۆشە خراپەکان کە ئێمە زۆر لێ ترسین بریتە لە هەوکردنی جگەر با بڵێن پێوترێ hepatitis بە تایبەتی جۆری بی و سی کە سیەکان چارەسەری نییە جۆری کەمانەیە کە یەکێ لەو نەخۆشە خراپانەی کە بۆی هەیە لە ڕێگەی تاتۆ بگوێزێتەوە بریتە لە ئایدس بەڵام HIV ئەوەیش ئەگەر دەرزێکە خراپ بێ کەسێک کە دەرزەکەی بەکارهێناوێ بە هەمان شێوە بەڵام وەکوتم ئەگەر هەر کردیان کردیان لە شوێنە بکرێت کە ئەو دەرزێک کە بەکارێ با بڵێن یەک جار بەکاربێ دوایی فڕێ بگرێ و دەرزەکانیش بە شێوەی بڵێن ئەو مادانی کە بەکارێت بە شێوەیەکی جوان تاقیم بکرێت ئەمە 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 جارێک بۆ سەر سەر ئەمە جارێت تەنها دوو زیانی زیانێکی کەی بریتە لەوەی کە هەوکردنی پێست ئەو شوێنی کە ئێمە دەرزەکەی لێین هەندێک جار تووشی حساسیەتە بێت حساسیەتێک کە بە شێوەیەک ئەخورێت تحمل ناکە نەخۆشەکەی بۆ لای ئێمە بکرێمی بۆ بنووسین تاکو بێتەوە سەرخۆی زیانێکی کەی بریتە لە دروستبوونی گرێ هەندێک جار پێستی تۆ لەگەڵ پێستی من جیاوازە هەندێک پێستەیە کە ئێمە با بڵێن تاتۆکەی لەسەرکرێت گرێ دروست دەکات گرەکانیش لە تاتۆکە زۆر ناشرینترە هۆکاری کەش کە ئەمە کەمتر ڕۆیە با بڵێن ئەو کەسانی کە ئێماڕایان بێت ئەشعی ئەماڕای داشعی تەنووری با بڵین هەندێک جار تەسیر لە نەتیجەی ئەماڕەکە چونکە تۆزە تێشەیە و لەگەڵ ئەوەشە ئەگەر ئێماڕای بکرێ بە ئەو شوێنە تۆزی ئازار پیاکات و هەندە جاریشە بێتەوەی ئاوسانی شوێنی تاتوەکە لە هەمووشی خراپتر ئەوەیە گەر خوا نەخواسە تۆ تاتوێ بڵێن لەسەر قۆڵتەکەی لەسەر شانتەکەی گەر خوا نەخواسە خانێکی سەرەتانی لەو شوێنە هەبێ تۆ ئیشاریتەوە ئێمە نازانین ئەو شوێنە چیە و چینە چکە دیار نییە لەبەرەوە ئەوەشێکە لەو نیشانانی لەو شتە خراپانی تاتۆ زۆر باشە جەنابت یەک دوو جار باست کرد ئەگەر هەر بکرێ بۆ ئەوە یان بە شێوازێ لە شوێنێکی باش بەرنمەکەی ئێمە مەبەستم ئەوە بوو بە هیچ جۆرە باس لەوە نییە تاتۆ بکرێ منیش لەگەڵام باس لەوەکەین تاتۆ لە ڕووی تەندروستیەوە زۆر خراپە منیش ئەڵم خراپە نییە زۆر خراپە دکتۆر لابردنی تاتۆ ئاسانە ینی کە دوای تاتۆکە کرێ دێنە لای ئێوە لە ڕووی کات لە ڕووی تێچووی مادیەوە ئاسانە یا ئاسان نییە بەڕاست؟ وەڵی ئاسان نییە لە ڕاستیا چونکە یەکەم نەخۆشەکە بە یەک جەلسە باش نابێ زۆربەی نەخۆشکەیە بۆ لای ئێمە دڵنیا بن لەوەی بەلانی کەمەوە شەش حەوت جەلسەیە بێت یعنی هیچ سەنتەرێک نییە هیچ لەیزەرێک نییە لە عالەما بڵێ من بە یەک جەلسە بۆت لابم جا جۆری تاتۆکانیش فەرقی هەیە بۆ نمونە ڕەنگەکان ڕەنگەکان با بڵێن مەبەستم لە ڕەنگەکانە هەندێک ڕەنگ هەیە وەکو ڕەنگی شین ڕەنگی مۆر ڕەنگی زەرد ئەوانە زۆر زەحمەتە لابچێ زۆر زەحمەتە لابچێ هەندە ڕەنگی کە باشترن بەڵام ئەو سێ ڕەنگە زۆر بە زەحمەت لاچن ئەمە جگە لەوەی کە چەند جلسەیەکی بێ هەموو جلسەیەکیش نەخۆشەکە بێ بەنجی کەین بۆی چونکە ئازاری هەیە لە کاتی کردنەکەیە جگە لەوەش ئەبێ بکو تۆ تۆ باست کرد تێچوویەکی زۆری بێت چونکە یەک جار و دوو جار نییە تێچووی لەیزەرەکە کە لای بەرین بۆی بە پێی شوێنەکەی ئەگۆڕێ بە پێی ئەوەی کە چەند گەورە بێت چەند بچووک بێ ئەگەر کەم بێت لەیزەری کەمترە بێت ئەگەر گەورەتر بێت لەیزەری زۆرترە بێت. باشە دکتۆر دوای لابردنی لەیزەرەکە ئایا ماکە خراپەکانی یاخود کاریگەری خراپەکانی هەر دەمێنێت لەسەر تەندروستی کەسەکە؟ خۆی لە ئێماڵێن چی تاتوو بۆ ماوەی ماوەیەکی زۆرە مێنێتەوە پێنج بۆ دە ساڵە مێنێتەوە ئیتر وردە وردە بڵێن particle ەکانی ئەو بەشە بچووکەکانی وردە نامێنێت. هەرچەند هەندێک تاتو هەیە دائیمیە بڵێن توانم بڵێم یەکێ لەوانە تاتوی ڕەش ماوەیەکی زۆر زۆر ئەمێنێتەوە بەڵام خۆی وردە وردە دیار نامێنێت لەبەرەوە بتەوێ نەتەوێ هەندێک مادەی تێکەڵ بە خوێنە بێت. هەندێک جار ئەو شوێنەش کە تاتۆکەی لەسەر کراوە پزیشکانی پسپۆڕ تاتۆکە لابن بە لەیزەر ئەو شوێنی پێستە دیسانەوە تێگەچێ وانە بەڵێ یەکێ لە ماکە خراپەکانەوە نییە؟ بەڵێ قەت نایەتەوە شوێنی خۆی کە وەکو یەکەم جار کە تاتوی لەسەر نەبووە لەبەرەوە نازانم منم ئەڵم بڵێن نەسیحەتی من ئەوەیە کە هەر نەکرێ. دکتۆر لە بەگە چەند ساڵێک بگەڕێینەوە بۆ پێشتر لەوانەیە بینی بێتمان لە نێو کوردەواری خۆشمانە ڕاست خاڵکوتینەوەی هاوکاریشم ئاماژەی پێکرد لەسەر دەموچاویانە لەسەر دەستیان دوسێ خاڵ یا بە تایبەت لە ناوەڕاست ئەمە تەبان لە گەرمیان زیاتر بەڵێ بەڵێ وایە. و لە ناوەڕاست و باشووری عێراق ئەمە هەر وەکو دیاردەیەکی کۆمەڵایەتیش هەبوو ئەم خاڵکوتینەش کە سەوز بوو زیاتر بەڵێ سەوز وابوو. یا شین با بڵێین بەڵێ وایە. هەر ئەچێتە بواری تاتۆوە؟ تەقریبەن وەکو تاتۆ وایە ئەویش بەڵام ئەویش هەر خۆشبەختانە بە لەیزەر لاچێ ئەو ئاسانتر لاچێ بەڵام تاتۆکانی ئێستا کێشەکەی لە چیایە هەر ئەوە نییە با بڵێن کێشەکە لەوای ئەو مادانەی کە بەکارێ هەندێ مادە هەیە کوالتەکەی باش نییە ئەجا ئەوانەی کە کوالتەکەی باش نەبێت بە ئاسانی ناڕوا ئێستا بڵێن تاتۆکمان هەیە ڕەشە خۆی لە ئەسڵان ڕەش نییە ئەمە چون چەند ڕەنگێکیان تێکەڵاو کردو بۆی ڕەش دەرچێ ئەوە تۆ سەر لە جیازەکە شتێکەی نازانی بەچی لی بیت ینی بە چ لەیزەرێک لی بیت لەبەرو کێشەکە ئێمە لە چیە لە quality ئەو مادانەیە کە بەکارهێنرێ quality ەکە تاکو باشتر بێ گرانترە وڵاتی خۆشمان لەبەرەوەی ئیمکانتەکە کەمە بەعام quality زۆر باش بەکار نایە ڕاستە بەڵام چی وایە؟ باشە دکتۆر باسی هەندێک ڕێوشوێن نەکرد کاتێک کە کەسێک ئەچێت تاتۆ بکات ئەبێت ڕەچاوی هەندێک شت بکات ئایا ئەو ڕێوشوێنانە لەو شوێنانەی کە لە هەرێمی کوردستاندا هەن هیچ گیراوەتە بەر؟ وەڵی تەسەورەکەم من تەندروستی با بڵێن تۆمارگە تەندروستی ئەوان بچن بە دواداچوون بۆ شوێنانە بکەن دڵنیام کە ئەشیکەن بەڵام لە ڕاستیان نازانین ئێمە من وەکو دکتۆرێکی پێست نەچوومەتەوە شوێنان و ناشزانم چۆنە بەڵام دڵنیام تەندروستی با بڵێن چوونەتە ئەو شوێنانە و سەیریشیان کردووە و ئەشبێ سەیر بکرێت چونکە کوتم کێشەی زۆر گەورە دروست دەکات لەبەری تۆ تێکەڵ بە خوێنێکیت تاتۆکان کە تێکەڵیش بە خوێنیش بێ ئەبێ ئەو مادانەی کە بەکاریە ئەو دەرزیەی کە بەکارێ بە تایبەتی بۆ چەند کەسێ بەکار نێ بۆ یەک کەس بەکار بێنرێ ئەبێ دوای ئەوە فڕێ بێت و دەرزیکی تازە بەکار بێنرێ ئایا ئەوە کریا ناکرێ ئەوان نازانم. دکتۆر ماوەی مانەوەی ئەو تاتۆیە لەسەر پێست بۆ نمونە فەرمووت دوێنێ کردوێتی ئەمڕۆ هاتوو لای بردووە یان ئەوترێ گەر شەش مانگ بێ باشترە ینی ئاسانتر لابرێت دوای ئێوە وەک لەوەی ئەگەر دە ساڵ بێ پێ ساڵ بێ لەسەری بێ ئەمە وایە لە ڕووی زانستیەوە هەندێک جار بەپی گوتم بەپی جۆری تاتۆکە کەوتووە هەندێک تاتو هەیە بە هیچ شێوێ ناڕا بژڕە بە تاوتی ئەوە نییە کە شوێنەکەی هەر دیار نەمێنێ هەر دیارەمێنێ وەکوی کە باسم کرد ڕەنگی شین ڕەنگی زەرد ڕەنگی مۆر ئەوانە زۆر بە زەحمەتە ڕۆن یعنی ڕەنگی فیردەوسی ناوەکەی پیرۆزەیش کاڵەوە نییە ئەوانە زۆر بە زەحمەتە ڕۆن بەڵام هەندێک ڕەنگی کە زۆر باشە ڕۆن وەکو بۆ نمونە ڕەنگی ڕەش بە ئاسانیە ڕۆن بەڵام ئەو ڕەنگە بە پێی ڕەنگەکانە گۆڕێ ئیتر کاتەکەشی هەر تاسیری خۆی هەیە بەڵام باشتر وایە کەوتم ئەگەر کرا با لە شوێنە بێ professional بێ وەلو هەر نەکرێ باشترە ئەگەر نەشکرێ ئەوە تەمان تۆ لە زۆر نەخۆشی بە دووری. ئەوانەی کە ئێستا لەسەر جەستەیان تاتۆ هەیە چ خانم بن چ پیاو بن ڕێنمایی تۆ بۆ ئەوان ئەوەیە وکۆڵە تازە کردویانە و خۆیان نێن لە لێزەر و لابردنی هەر بەم شێوازی کە هەیە بمێنێتەوە یان نا باشتر وایە بۆی لە زیانەکانی ئەوی کە جەنابت باست کرد بەدوور بن ڕۆژێک زووتر لای بەرن باشترە. بەپێی کەسەکە کەوتو هەندێک کەس هەیە بەڵێن ئەڵێ من تازە تەک کردومە و پێی ڕازیم ئەوە کێشەی کەوتۆی نییە بەڵام ئەگەر با بڵێن وەکو ناحی سەحی تازە مادەم بەکاری هێناوە بەڵێن ڕسکی ئەوەی کردووە کە تووشی نەخۆشی بێیان نەبێت ئیشەڵا نابن بەڵام احتیممالی ئەوە زۆر هەیە ئەگەر لاشی بەرێ هیچ لە مەوزوعەکە ناگۆڕێت چونکە تو تازە دەرزەکەت کردووە و تووشی پێستەکەت برینار کردووە لەو حاڵتەیە. باشە دکتۆر وەکو ئەزانین فیسیۆلۆجی جەستەی ئافرەت و پیاو جیاوازە لە یەکتر ئایا کاریگەریە خراپەکان زیاتر لەسەر کام ڕەگەز زیاتر دیار و زەقتر ئەبێتەوە؟ پرسیارێکی جوانە ڕاستە فەرق ناکە یەک شتن بەڵام ئەبێ ئەوە بزانی بە هیچ شێوەیە نابێت لە کاتی حەملە لە کاتی دووگیانیە لەیزەر بەکار تاتو بکرێ بە هیچ شێوەیەک تا حدێ کاتی مناڵ شیران زۆر کێشێکی ئۆتۆمانی هەرچەنە هەندێ هەندێک شوێنی ئەڵەن ئەوە شەر باش نییە بەڵام لە کاتی دووگیانە لە ئافرەتانە ناوێت بە هیچ شێوەیە تاتو بکرێت لەبەرەوە تەنها فەرقەکە لەوانەیە لەوا بێت کە بینی پیا و ژن لە پیاوە با بڵێن ئەو کێشەیەمان نییە بەڵام لە خانمانە و کێشەیەمان هەیە. ئەگەر ئافرەتە دووگیان بێ ناکرێت لە کاتی دووگیانەکەشا هەر بە لەیزەر لای ببات؟ بڵێن نەسیحەتی من بۆ هەموو کەسێ نەک هەر بۆ تاتوو بۆ هەموو نەخۆشیەک بە هیچ شێوە نەچن بەلای لەیزەر لە کاتی دووگیانی بە هیچ شێوەیە بە تایبەتی لە کەیشە لە سێ مانگ یەکەمە سێ مانگ یەکەم چکە کورپەلە تازە دروست دەبێ بە هیچ شێوەیەک هیچ جۆرە لەیزەرێ نەکەن من ئەگەر نەخۆشی بێ بۆ لام نەک لە هەر سێ مانگ یەکەمە لە هەموو تاکو تاوێکە هیچ جۆرە لەیزەرێکی بۆ ناکەم. باشە دکتۆر چی وا ئەکات کە زیانەکانی کەمتر بێتەوە کاتێک کەسێک تاتۆی کردووە بۆ ئەوەی زیانەکانی ئەم تاتۆی کە کردوێتی ئەگەر پەشیمانیش بێت بیەوێت لایشی نەبات کەمتری کاتەوە زیانەکان؟ کە تازە کردیت بەڵێن مشکلەکە ڕوویاوە یا کێشەکە بووە بەڵام تەنها ئەوە مێنتەوە ئایا لای بەریا لای نەبات وەکوتم جاری وا کە تۆ ئەچیتە تەمەنەوە پێستەکەت ئەو گەشی و تۆنگی و تۆڵی نامێنێت لەبەرەوە پێستان لەندە شوێنان چرچە بێ تۆ بۆ نمونەگە تاتۆکە دروست بێ ڕسمی دەموچاوێ بێ دەموچاوەکە خۆی ناخۆیان ناشرینە بێ وەک لەوەی کە با بڵێن پێستێکی تۆنگ بێت و جوان بێت لەبەرەوە بە لە ڕاستە لای بەرێ باشترە گە لاشی نەبا ئەوە تازە کێشەکە دروست بووە. دکتۆر خەڵک ئێستا زۆر لە شێرپەنجە ئەترسێ هەرچەند جەنابت ئاماژەیەکیشت پێ کرد ئەکرێ بڵێین تاتۆ بە یەکێک لە هۆکارەکانی شێرپەنجە دائەنرێ بەهۆی ئەو ماددەیەوە کە ئەکرێتە ناو خوێنەوە و ئەو ڕەنگەی کە ئەکرێ یان جەنابت شتێکی وردت باس کرد ئەگەر شێرپەنجە لە جەستە لە شوێنێکی تایبەتا هەبێ بەهۆی تاتۆکەوە یانی وەکو بڵێی کەشف نەبێ لە پشکنینا یانی تاتۆ زەرەری هەیە بۆ شێرپەنجە؟ خۆی کێشەکەی ئێمە لە چیە وکوتم تاتۆ مادەی تاتۆ بڵێن ئەو بۆیە لە چی دروست دەکرێت لە هەندێ مادەی کیمیایی دروست دەکرێت وتمان با بڵێن کادمیۆمە چوزانم ڕەساسە ئارسنیکە جیوەیە هەندێک لەو مادانە خۆیان خۆیان لە خۆیانە با بڵێن مادەی سەرەتانین ئەبێ وریابین لەسەری بەڵام ئەوەش با بڵێن دوو دوو جۆر school هەیە دوو جۆر قسە هەیە هەندێکیان ئەڵێن ئەبێتە خۆی لە مستەقبەلە ئیحتیمالیشی کەم هەیە تووشی ئەومان کە هەندیشان ئەڵێن هیچ تووشێکی کێشەمان ناکات و بەعام شتێکە safe ە ئامینە کێشەی نییە بەڵام لە هەمووی خەتەرتر وەکو باسم کردەوەیە بە تایبەتی کە تاتوو لەسەر دەم و چاوەکە یا لە شوێنێکی کە بەرتیشکی خۆرکەوێ ئاتەن ئەو کەسانی کە تۆزێک با بڵێن پێستیان سپیە ئەو کەسانی کە پێستیان کاڵە و بەرتیشکی خۆرەکەون زۆر احتیممالی دروستبوونی خانەی سەرەتانی زۆرە تۆ ئەگە بچی لەو شوێنە تاتوو بکەی دکتۆری پێستەکە یاخود دەش دکتۆری کە بێ نابینێ نازانێت لە ژێرەوە چی تایە لەبەر تۆ ئیشاریتەوە کە شارتەوە خۆت معڕز کردو بووی کە خوا نەخواستە لە مستەقبلا تووشی شتێکی خراپ بی. باشە دکتۆر باسی کاریگەرەکانمان کرد کە لە ماوەیەکی دوور و درێژدا لە کەسێکدا دەرئەکەوێت کاریگەری خراپەکانی بەڵام کاتێک کە کەسێک تاتۆ ئەکات لە ماوەی هەفتەیەکی سەرەتایە کاریگەری خراپ چییە کە لە کەسەکەدا دەرەکەوێت؟ لە ڕاستیا هەندێک کاریگەری هەیە بۆ نمونە ئەو شوێنەی کە بۆ یەکە احتیمالە تووشی هەوکردن بێت ئەمە جگە لەوەی کە ئازاری هەیە نەخۆشەکە تووشی هەندێک جا تووشی ئەو شوێنە خوێنی لێیە بەڵام زۆرترین کێشە دروست دەبێت لە ئەگەر بە شەرتێک بڵێن لە شوێنێکی خراپ کرابێ ناڵم هەموو شوێنێ لە شوێنێکی خراپ کرابێ شوێنەکە پاک نەبێ احتیمالی هەوکردنی پێستێ و هەندێک جارکوشت باسیشم کرد تووشی حساسێتێکا لەو شوێنە من نەخۆشمان هەبووە زۆر زۆر خورانەوە شوێنەکەی وای لاتوە لە تاتۆکە بەرز بۆتەوە یانی لە چاو پێستەکەیە لەو حاڵتا چەند جۆرێک دەرزیمان لیاوە کرێمان بۆ بەکارهێناوە تا تۆزێ هەستیارەکەی بێتە خوارەوە. بابەتێکی تر لەوانەیە مەنی قسەی لەسەرکەین گرنگ بێ ئەویش تەمەنە کاک دکتۆر. بەڵێ. زۆر جار مناڵ یان ئەوانەی بەتەمەنن بتەوێ نەتەوێ مەناعەی جسمیان زیاتر دائەبەزێ یان کەمترە وەک لە کەسێک کە پێگەیشتووە بە تایبەت ئەگەر ئێمە لەسەر مناڵ باس کەین کە خۆی ئاگای لە خۆی نییە با بڵێین خۆی ئەم زیانانە نازانە بەڵام دایک و باوک شتێک بە جوان ئەزان جا یاریزانە سەرکردەیەکە گوڵێکە هەر بابەتێکی دیکەیە دایک و باوکەکە بۆ مناڵەکە ئەم تاتۆیەکەن ئەمە ئەتوانین بڵین زەرەری زیاترە وەک لە گەنجێک یا لە پێگەیشتوویەک خۆی لە هەموو حاڵتێکە هەر زیانی هەیە بەڵام وەکوتم تاتۆکە گەر کاتی بێ کێشەی نییە باسی تاتوی باسی دایمیەکەین ئێمە تاتوو کە ئەکرێت یەکسەر کە ئەو کاتێک کە تۆ ئەو مادەیەکەتە سەر پێستەکە لە ناو جسمتە با بڵێن شتێکی پێوترێ مەناعەت دژی ئەو خانانە ئیشەکات ئەگەر تۆ مەناعەتت باش بێت تاتۆکە زوو نامێنێت ئەگەر مەناعەتت زۆر باش نەبێت تاتۆکە بە ماوەیەکی زۆرتر دەمێنێتەوە لەبەرەوە کەوتە سەر ئەوەی کە ئایا ئەو مناڵە با بڵێن مەناعەتی باشە یان خراپە ئەگەر مەناعەتی باش بێ زۆر کێشەی کە دروست ناکات تاتۆکەش زووە ڕوات بەڵام ئەگەر مەناعەتی باش نەبێت بەڵێ بە دڵنیایی تووشی کێشەمانەکە باشە دکتۆر ئەگەر کەسێک نەخۆشیەکی درێژخایەنی لەگەڵا بێت تاتۆ کاریگەری خراپ لەسەر نەخۆشیەکەی دائەنێت؟ نەخۆشی درێژخایەن بە پێی جۆرەکەی کەوتووە وەکو تەمێکێ لە کێشە سەرەکیەکانی تاتوو. ئەگەر بە شێوەی بڵێن ئەو شتانەی کە بەکارێنێ پاک نەبێ مشکلەی سەرەکی ئێمە دوو شتە یەکەمیان هەوکردنی جگەر با بڵێن hepatitis B و C مان هەیە C وەکو سەرەتان وایە چاکبوونەوەی نییە ینی تا ئێستا عیلاجێکی ئەو تۆ نییە کە بڵێ ئێمە بەتەواوەتی لە ساڵ چاکەکەینەوە ئەوەی کەشیان ئایدزە ینی هەردووکیان یەک لێ خراپترن زۆر باشە نەوەک بینەرێک بیسەرێک لە ناوەڕاستی ئەم تەوەرەیە گوێی لە ئێمە بووبێ وابزانێ ئێمە بە جۆرێک لە جۆرەکان باس لە باشی تاتۆ یان زۆر ئەو خراپە نییە ئیکەین ئەگەر لە کۆتایی بڵێن تەوەرەکەیە لە جەنابت بپرسین وەکو پزیشکێکی پسپۆڕی پێست لەگەڵ ئەوەی خەڵک تۆ واز لە لایەنە شەرعەکە بێنە تەبەن ئەومان بیر نەچێت لە ڕووی شەرعیەوەمە بابەتێکی قەدەغەکراوە بەڵام لە ڕووی تەندروستیەوە لەگەڵ ئەوەی خەڵک تاتۆی هەمیشەی بکە یان نا؟ من لەگەڵ ئەوە نیم بە هیچ شێوەیە تاتوی هەمیشەی بکرێ ئەوانەی کە کردووشیانە تازە کراوە بەڵام من قەست تەشجیعی ئەوە ناکەم کە تاتوی تازە بکرێ ئەوانەی کە ئانەوی بیکەن بیکەن لە ڕاستیا من لەگەڵ ئەوام کە بە هیچ شێوەیە تاتوو نەکرێ ئەگەر کراویشە تاکو ئێستا هیچ کێشەیەکی نەبوو کەسەکە بڕۆ ناکەم کێشەی بۆ دروست بێ لەم دووە چگەر بە ماوەیەکی زۆر کێشەی نەبوو بێ بەڵام هەر ئەم کاتی ئێوە وریابن لەو سەرەوە شتێک کە تاتوو خۆی لە خۆیان باش نییە. دەست خۆش زۆر بەڕێز دکتۆر بورهان قەرەداخی پزیشکی پسپۆڕی پێست و جوانکاری سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان زۆر سپاس.